بله بەڕێزان لەسەر پرسی پەسەندکردنی پرۆژە یاسای هاوتاکردنی موچەی خانەنشینان و زیندانیانی سیاسی لە ئەنجومەنی نوێنرانی عێراق لە ئێستادا ئەحمەدی حاجی ڕەشید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی عێراق میوانمانە لەم گەشتی هەواڵ. کاک ئەحمەد، سوپاس دەکەین ئەگەر زانیاری زیاترمان بیتێ لەسەر پەسەندکردنی ئەو پرۆژە یاسایە. بەناوی خوای بەخشندەی مێهرەبان، سوپاس بۆ ئێوە. بۆ ئەوی سیغی بڕیارەکەتان بۆ ڕاست کەمەوە، تابان پرۆژە یاسا نییە، پرۆژە بڕیارە، چکە یاسا پێویستی بە خوێندنەوەی یەکەم و خوێندنەوەی دووەم و راپۆرت و پاشان تەستیقە. پرۆژەی بەڵێ فەرموو، پرۆژەی بڕیارە لە پەرلەمان بەڕێز کاک ئەمین بەکر زیاتر لە هەشتا واژووی کۆ کردبوویەوە بۆ ئەو بابەتەوە، ئیش و کارێکی زۆری بۆ کردبوو تا هاتە سەرەوەی کە بڕیارەکە دەنگی لەسەر بدرێ. بەڵام لەلایەن سەرۆکی لیژنەی شەهیدانەوە ئاعتراز دروست کە ئامادە نین دەنگ لەسەر ئەو بابەتە بدەن، بۆیە سەلیم جبووری بڕیاریدا لەسەرەوەی کەوا تەفاهم بکرێ لەگەڵ برای بەڕێزم کاگ ئەمین و کاگ مەحموود ڕەزا و چەند ئەندام پەرلەمانێکی دیکە. توانیمان کۆبنەوەیەک لەگەڵ سەرۆکی لیژنەی شەهیدان، لەگەڵ هەندێک لەگەڵ ئەندام پەرلەمانەکانی ئیتحادی کە هەدەفی ڕوونی خۆمانمان پێوتن کە ئاویش ئەوەیە ئێمە مانەوێ ئەم موەسەیە موەسەیەکی ئیتحادی بێ، سەرجەم شەهیدان و زیندانی سیاسیەکان لە چوارچێوەی عێراقا لەبەرەوەی لەسەر ئەساسی دەوڵەتی ئیتحادی مامەڵەیان لەگەڵا بکرێ. بۆیە پرۆژە بڕیارەکە دووبارە نووسایەوە، سیغەکەی دووبارەی عادە نەزەری لێکرا، سیغەکەمان یەک خست دوایی کە چوینەوە ناو پەرلەمان، بەڕێز سەلیم جبووری خستەوە دەنگدان و بە دەنگی زۆرینە تێپەڕێنرا و پرۆژە بڕیارەکە لە ئێستادا بووەتە پرۆژە بڕیارێک کە بێ هەردوو لا ئیشوکاری لەسەر بکەن بۆ دوا ڕۆژ ئەوەی ببێتە یەک وەزارەتی ئیتحادی کە سەرپەرشتیمانە بکا بۆ ئەوی ماف و امتیازاتی شەهیدان و زیندانە سیاسیەکان یەک بخرێ لە تەواوی حکوومەتی ئیتحادیا بەهرێمی کوردستان. لە دوای ئەوەی کە پرۆژە بڕیارەکە دەنگی لەسەر دراوە، چ قۆناغێکی ماوە کە بیبڕێت و بۆ ئەوی بکەوێتە بواری جێبەجێکردنەوە؟ ئەبێ هەرێمی کوردستان ئیجراعاتی خۆی یا ئەو بڕیارانەی لە هەرێمی کوردستان هەن ئەوانە هەڵوەشێنرێنەوە و هەرێمی کوردستان ئەم وەزارەتە بکاتەوە ئیتفاق بکا لەگەڵ بەغدا کە ئەمە وەزارەتێکی ئیتحادی سەرپەرشتی، بۆیە داتا و بەیاناتی سەرجەم شەهیدان و زیندانە سیاسیەکانی هەرێم ئەبێ یەک بخرێ لەگەڵ ئەوەی عراقا بۆ ئەوەی هەرچی شەهیدمان هەیە لە هەرێمی کوردستان و هەرچی زیندانی سیاسیمان هەیە بەیاناتیان تەسلیم بە ئەو وەزارەتە ئیتحادیە بکرێ تاوەکو ماف و امتیازات لە وەزارەتەوە وەربگرن. بەڵێ، هەرێمی کوردستان ئەگەر پابەند نەبێ بەم پرۆژە بڕیارەوە، بەم بڕیاری پەرلەمانی عێراق و بەم پرۆژە یاسایەوە، هیچ ئیجراعاتێک هەیە کە لەگەڵ یا بکرێ؟ تەحملی مەسئولیەتی پێنەدانی ئەو ئیمتیازاتانە ئەکا خانەوادەی شەهیدان مەحرومەکا لە ئیمتیازات و زیندانە سیاسیەکان مەحرومەکا لە ئیمتیازات، بۆیە تەحملی مەسئولیەتی ئەخلاقی و مالی ئەو بابەتە ئەکا و ئەبێ بەرپرسیارەتی هەڵگرێ لە بەرامبەر خانەوادەی سەربەرزی شەهیدان و لە بەرامبەر ئەو زیندانیانەی کە بوونە تێشوویەک بۆ ئەوەی ئەم ڕۆژە دروست بێ و ئەو بەرپرسانەی حکوومەتی هەرێم لە ئێستادا لەسەر عەرشی دەسەڵات بڕیار بدەن. کاک ئەحمەد، لە ئێستادا باز لە گەڕانەوەی پرۆژە یاسای بودجە دەکرێت بۆ ناو ئەنجومەنی نوێنرانی عێراق، زانیاری جەنابت لەم بارەیەوە چییە؟ بەڵێ، سەرۆکی کۆمار پرۆژە یاساکەی بە نامەیەکی فەرمی گەڕانوەتەوە بۆ پەرلەمان دوای ئەوەی 31 ڕەخنەیان لێ هەبوو کە ئەکاتە 21 بڕگە گەڕان بیانەوە. ئەمڕۆ ئێمە کۆبنەوەیەکمان کرد لەگەڵ ڕاوێژکارەکانی سەرۆکی کۆماردا، سەرۆکی لیژنەی مالی لەگەڵ بڕیاردەر کۆبنەوەیەکمان لەگەڵاکردن، مناقەشەی بابەتەکەمان بە تێر و تەسەل کرد. لە ڕاستیا من قەناعەتم بەوە هەیە کە ئەو خاڵانە خاڵی جەوهەرین مخالفاتی دەستوری کراوە و پشتی هەرێمی کوردستان کەم کراوەتەوە کە ئەوە یەکێک بوو لە خاڵە جەوهەریەکانیان و کۆمەڵێک مخالفاتی مالی کراوە، کۆمەڵێک مخالفاتی ئیداری کراوە. پێویستە و خاڵانە بەدواداچوونی بۆ بکرێ و پێداچوونەوەی پیا بکرێ، بەڵام دیار بوو پەرلەمان ئەوەی نەسەلمان، بۆیە لە ئەمڕۆدا بڕیاری درا دیسان لە پەرلەمانە هەمان پرۆژە یاسا بنێرێتەوە بۆ سەرۆک کۆمار تاوەکو واژووی کە
ام او منود من او پرسیار ما راسی روش کارکان کرد که آیا او آمدن تانه بدن لدستورتیان اما تانه نادین تانه دستوری من نیه بلام او بابتی که مخالفه دستوری تیا کراوه که نابه پروژه اصایه که مخالفه دستوری تیا بحکمی او جنابی سرکومار پارزدری دستور العراقه بوی قبولی ناکه و بهیشی و یه واجول اصر و پروژه اصلا ناکه که مخالفاتی دستوری تیه بوی چاورین روژانی ده تو ببینین سروکی کمر واجوی او پروژه اصلا که یا او یاسایه که به دلنیای اوان اگداری اوان کردین که بهیشی و یه واجوی یاسایه ناکه که مخالفاتی دستوری تیه بلام اگر واجور شی نکه دوی چند روش با پسند کرا و اجمار نکریه؟ راست با واجو کراو اجمار کریه بلام تحملی مسئولیتی او خرق دستوریانی که کراو ابی حکومت که حیدر عبادی تحملی او مسئولیت آنبکا چون که پرلمان اوی لسریتی تصدیق لسر پروژه اصاکا بوی تحملی مسئولیت که اگر سروکی انجمنی وزیران او پروژه اصای تنفیز بکا و هر خرقی که دستوری تیابه اوان تحملی مسئولیت کن و سروکایتی کومار رتوانه لبرانبر دادگایی فدرالیا بابلین سکالاین لسر تومار بکا و بشویگ لشوکان دوچاری لپیچین و لپرسین و ببن بله زور سپاس با احمدی حاج رشید سروشی فراکسیونی کومال اسلامی لانجومین رانی عراق